لکاتێکا تازە جیهان لە جەنگێکی جیهانی گەورە بوو بۆ و 18 ساڵ دوای ئەوە جەنگێکی جیهانی گەورەی تر دەستی پێکرد ئەلو سەردەمەدا کەسێک بە ناوی کاکیلۆ بە جیهاندا ئاگەڕاو خۆی وەک شازادە میری کوردان دەیان نازناوی لەم جۆرە ئەناسان کابراوە خوێناسان کە خاوەنی وڵاتێکە بەناوی کوردستان ئێستاش نەمانزانی خەڵکی کوێ من میری کوردستان تا ئێستا هیچ وڵاتێک نییە بیگرێتە خۆی لە دوکانێکی بەرگدروە ئیشی یەکرد پۆلیسی ئەڵمانیا دوای کۆکردنەوەی زانیاری گرتیان میری کوردستان داواکراوە پەیکەرێکی بۆ دروست بکرێت و وەک ساختەکاری جیهان بناسێنێ کاکیلۆ وتوێتی ئەوە بەرگی ژەنەراڵی لەشکری کوردیە هەر کاتێک لەلایەک دیار نامێنێ لە ڕۆژنامەی وڵاتێکی تر سەرهەڵێتەوە دادگا بڕیای دا کە تاوانبار سەعید کاکیلۆ بە تۆمەتی ساختەچێتی بۆ ماوەی 6 مانگ زیندانی لە کاتی دادگایی کردن و سوودداشکردنەوەکانیدا باسی کورد و کوردستانی هێناوتاوە بەڕاستیدا خودی دادگا شکوتە گومانەوە لە دروستی بڕیارەکەی بۆ کاکیلۆ گوایە نوێنەری خەڵکی کوردستانە و خەریکی چاوپێککەوتنە لەگەڵ گەورە پیاوانی جیهان بۆ دیاریکردنی چارەنووسی کوردستان بە درێژایی تەمەنم کە سیوا ساختەکارم نەبینیوە من میری کوردستان